یەکێتی و پارتی بۆ یەکلاییکردنەوەی پۆستی سەرۆکۆماری عێراق ماوەی زیاتر لە مانگێکە پەنایان بردووەتە بەرداگای فیدراڵی و دژی یەک دۆسێ جۆراجۆر دەجوڵێنن. ئەمەش لە کاتێکدایە دەیان دۆسێ گرنگی نەتەوەیی هەن دەکرام دوو حزبە لە ڕێی دادگای فیدراڵیەوە سکاڵان بۆ یەکلاییکردنەوەیان تۆمار کردبە و گرفتەکانی هاوشەوەی مادەی 140 گرفتی زەویە کوشتوکاڵەکان و بابەتی تەعریبیان چارەسەر بکردایە. دیارە هەر ماوەیەک پرسێک دێتە پێشەوە دووبارە ئەوە بۆ سەرجەم خەڵکی ڕوونەکاتەوە کە ئەولەویەت لای هەردوو حزبی دەسەڵات ئەوەیە دەستکەوتی حزبی. بۆ نمونە ئەمجارە پرسی سەرۆک کۆمار دووبارە ئەوەی دووبات کردەوە کە هەموو وەسیلەیەک بەکاردەهێنرێ بۆ ئەوی پۆستی سەرۆک کۆمارێک لاکرێتەوە لە ناویاندا بەکارهێنانی دام و دەستگا یاساییەکان وەکو دادگای تحادی. بەڵام نەمانبینی ڕۆژی بۆ پرسانەی کە پرسی خەڵکیە، پرسی مادەی 140، پرسی ئەنجومەنی نەوت و غاز، پرسی ئەنجومەنی ئیتیحادی. ئەم پرسانە کە دەستکەوتی نەتەوەی و دەستکەوتێکی گەورە ئەو بۆ خەڵکی کوردستان پەنا نەبردرایە دام و دەستگای یاساییەکان بۆ یەکلاکردنەوەی. هەردوو حزبی دەسەڵاتداری هەرێن بۆ بەرژەوەندی حزبی و شەخصی ئەمۆڵەکانیان لە بەغداد خستۆتە گەڕ لە پێناو بەدەستهێنانی پۆست، بەڵام بێدەنگیان لە ئاست دۆخی کەرکووک هەڵبژاردووە و چەندین دۆسێی کەڵەکەبووی یاسایی و نەتەوەیی هەیە لە پێناوی یەکلاییکردنەوەیان تا ئێستا پەنایان نەبردۆتە بەردەستور و دادگای فیدراڵی. بەڵام دەکرا لە پۆستی سەرۆک کۆمار ئەمان کەمترین ململانێ بکەن، چکەوتمان لەبەرەوەی کە دەسەڵاتێکی تەشریفاتی و ڕەمزیە. بەڵام لە ناوچە جێناکوان ئێمە کۆمەڵێک کێشەمان هەیە کە ئەگەر ئەمانە چارەسەر بکرێن ئێمە بۆ نەوەنەوەی سوودمان لێ بینی. بۆ نمونە ئێستامان نەیانتوانی لە ڕووی یاساییەوە تا ئێستا ملیۆنان دۆنم کە کێشەی لەسەرە لە ناوچە جێناکوان چارەسەر بکرێ، چکە خۆمان نەزانی زەوی کشتوکاڵی بەشەکە لە خاک بەشەکە لە نیشتیمان نەتوانراەوە چارەسەر بکرێ. یعنی هەندێک جارە بینی لە ڕاگەیاندن بڵاوکرێت کەسێک بە جوهدی شەخسی بە هەولی تاکە کەسی هەولی ئەوە ئەدات کە زەویەکانی بەدەست بهێنێتەوە لە کاتێکە ئەگەر دوو حیزبەکە لە بەرەوەی پلە و پۆستیان هەیە لە بەرەوەی کە ئەتوانن فشار بکەن لە ڕووی ئیداریەوە، لە ڕووی یاساییەوە، لە ڕووی سیاسیەوە بۆ چارەسەرکردنی ئەم کێشانە یان بۆ چارەسەرکردنی پارێزگای کەرکووک. بابڕوای چاودێران هەوڵەکانی پارتی و یەکێتی بۆ بەدەستهێنانی پۆستی زیاتر لە بەغداد و ململانێی سیاسی و ناکۆکی نێوانیان پێگەی کوردی لە بەغداد لاواستر کردووە. ئەمەش وای کردووە هاوشێوەی بڕیاری دادگای فیدراڵی سەبارەت بە یاسای نەوت و غازی هەرێم پێشبینی مەترسی دیکە و بڕیاری دیکە دژبە کورد لە داهاتوودا دەکرێت تا ئەو ئاستەی قوارەی هەرێمی کوردستان بخاتە مەترسیەوە. چیانووری کەناڵی پەیام، کەرکووک.